گلی سامیەکان با یەکێک لە یەکەمین بەکارهێنەرەکانی دادەمرێن. دەوا بەکاریان هێناوە کە خراپەکاری لە کەسەکان دوور بخاتەوە. لەلایەن مرۆڤەکانەوە دابەشکراوە بەسەر سێ جۆری جیاوازدا. چاوەزار لە ناوبەری هێزە ڕەشەکان. چاوەزار یاخود دەنگپۆڵی شین لە ئازۆرینەی کەلتورە کۆنەکاندا بوونی هەیە. هەر لە کۆنەوە تاکو ئێستا دانیشتوانی شارستانیەتە جیاوازەکان بڕوایان وابووە کە هێزێک هەیە دەبێتە هۆیەوەی زیانیان پێبگەێنێت. بۆ ئەوەش پەنایان بۆ ئەنجامدانی تەلاسیم و جادو هەندێک هێما بردووە تا ئەو هێزە خراپە لە خۆیان دوورخانەوە. هەرچی بیر و باوەڕی بەکارهێنانی چاوەزاریش هەیە تایبەت نەبوو بە یەک شارستانیەت یاخود سەردەمێکی دیاریکراو، بەڵکو لە زۆرینەی زۆری شارستانیەت و دابونەریتەکاندا بوونی هەبووە. لەبارەی مێژووی چاوەزارەوە چەندین ڕاوبۆچوون هەیە. هەندێک لە زانایانی بواری مێژوو باس لەو دەکەن گەلی سامیەکان کە لە نزیک دەرێی ناوەڕاستدا نیشتەجێ بوون بەکاریان هێناوە. وێنەی دەنگکۆڵەیەکی شینیان کێشاوە. ئەمەش بۆ ئەوە بۆ کە ڕۆمانیەکان لە خۆیان دوور بخەنەوە کە بەنیاز بوون داگیری بکەن. لە هەندێکی تر لە سەرچاو مێژوویەکاندا باس لەوە کراوە گەلانی میزۆپۆتامیا نزیکەی 5000 ساڵ پێش ئێستا بەکاریان هێناوە. بەڵام زۆرێک لە سەرچاو مێژوویەکان و پەرتوکەکان سەرچاوەکەی بۆ فیرەونەکانی میسر دەگەڕێننەوە. چاوەزار لە چەندین وڵاتی تری جیهانیشدا بوونی هەیە. ئەوانیش ئەڵمانیا و فەرەنسا و بەریتانیا. ئەم دەنگکۆڵە شینە بریتیە لە بەردێک کە ڕەنگەکەی شینە. وێنەی چاوێکی لەسەرە و ئەرکی بریتیە لە دوورخستنەوەی هێزی خراپەکاری. لە زۆرینەی دابونەریتەکانیشدا باس لەوە دەکرێت کە ئەم دەنگکۆڵە شینە ئافرەتی دووگیان دەپارێزێت. دواتر ئەم بیر و باوەڕانە زۆر زیاتر گۆڕانکاری بەسەردا دێت. بە پێی تێپەڕبوونی کات کرا بە سێ جۆری جیاوازەوە. یەکێکیان بریتی بوو لە چاوی ئیرەی. ئەمەش هێزێک بوو کە بە بێمەبەست ئازاری کەسی بەرامبەر دەدا. جۆرەی تریشیان بریتی بوو لەو هێزەی کە بەمەبەست ئازاری کەسەکان دەدا. جۆری سێهەمیش کە بە مەترسیدارترینیان دادەنرێت. بریتیە لە هێزێکی شاراوە و نادیان. ئەرکی ئەم دەنگکۆڵە شینەش بریتیە لە بەرپەشدانەوەی چاو و هێزی خراپ، چونکە ئەو دەنگکۆڵەیە هەموو خراپەیەک دەبینێ و کار دەکات بۆ پێچەوانەکردنەوەی. زۆر کەس لەم ڕۆدا تا ئێستاش بەکاری دەهێنن و باوەڕیان بە تایبەتمەندیەکانی هەیە بۆ دوورخستنەوەی خراپەکاری لە خۆیان.